دەستگای لووتکە بۆ کاروبەری پەنەوەران گیان لە دەزانی کۆچبەرێکی کوردی ڕاگەیاند کە لە ڕووداوی ژێراکەوتنی بەلەمێکی کۆچبەران دەلاوەکانی گرانڤیلین لە باکووری فرانسا ژێراوکەوت بوو. ئەوکات ڕێکخراوی کۆچی نێودەوڵەتیش ئاشکرای کردەوە بەلەمێکی کۆچبەران لە نزیک کەناراوەکانی لیبیا ژێراوکەوت و بۆ هۆیەوە 61 کۆچبەر خنکاو. لە ڕاگەیەندنەوەکەی دەستگای لووتکە بۆ کاروبەری پەنەوەر بڵاوی کردێتەوە بەرەبەیانی ئەمڕۆ یەکشەمە نزیکەی 66 کۆچبەر کە بە نیاز بوون لە وڵاتی فرانسا بە نایاسایی باوەکانی گرانڤیلین باکووری فرەنسا خۆیان بگێننە وڵاتی بەریتانیا. پاشکەمێک ڕۆیشتن ژێراوکەوتووە. دەستگای لووتکە بڵاوی کردێتەوە لە ڕووداوەکەدا کۆچبەرێکی کورد بە ناوی ڕاوێژ ڕەوف تەمەن 22 ساڵ خەڵکی قەزای حاجیەوایە لە ئیدارەی ڕاپەڕین گیانی لە دەستداوە. هەروەها دوو کەسی تریان گیانی لە دەستداوە ناسنامەیان دیار نیە. لە لایەکی دیکەوە ڕێکخراوی کۆچی نێودەوڵەتی لە تۆڕی کۆمەڵایەتی ئێکس بڵاوی کردێتەوە درەنگانی شەوی ڕابردوو بەلەمی کۆچبەران لە نزیک ناراوەکانی لیبیا ژێراوکەوتووە. لە ئەنجامدا 61 کۆچبەر گیانیان لە دەستداوە و 25 کۆچبەری دیکەش ڕزگار کراون. ئاماژەی بۆ کردەوە بەلەمەکە لە باکووری ڕۆژاوای لیبیا بڕێکەوت بوو مامانجیەوەی بگاتە ئیتالیا، بەڵام بە هۆی بەهێزی شەپۆلی دەریاوە تێکشکاوە. باگوێرەی راپۆرتی کۆچی نێودەوڵەتی زۆربەی و کەسانی لە ئەنجامی نقومبوونی ئەو بەلەمەدا خنکاون ژن و مناڵ بوون زۆربەیشیان ئەفریقی بوون. ئەو 25 کۆچبەرێشی ڕزگار کراون بۆ کەمپەکانی کۆچبەران لە لیبیا گوازراون. باگوێرەی ئاماری نەتەوە یەکگرتوەکان تەنە ئەمساڵ 3378 کۆچبەر لە دەریای سپی ناوەڕاست گیانیان لە دەستداوە یان بێسەر و شوێن